ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان لە ڕێی پرۆژەی سمبولی نور لە هەفتەی چالاکی باڵاپۆشی لە ئیدارەی سۆران چەند چالاکیەکیان لە بڵاوکردنەوەی پرۆشەر و شیرینی و بەخشینی سەرپۆش لە زانکۆی سۆران ئەنجامدا. ئێمە وەکو ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیانی کوردستان بە بۆنەی هەفتەی باڵاپۆشیەوە هەستان بە دابەشکردنی چەند لەچک و پڕوشەر و کتێب و چەند دیارەکی دیکەش. دیارەکانی ئێمە بریتی بوون لە گوڵ و چکولێتیش و پێشوازی لەلایەن خەڵکیشەوە زۆر بە باشی پێشوازیمان لێ ئەکرا. دەستیان خۆش بێت سوپاسی قوتابیانی زانکۆی سۆرانی شەکەم کە زۆر بە گەرم و گوڕیەوە توانیان پێشوازی لە ئێمە بکەن. زۆر سوپاسی زانکۆی سۆرانی شەکەین کە داوای مۆڵەتمان لێیان کرد و بە دەستخۆشیەوە مۆڵەتیان پێداین. ئەم چالاکیی ڕێکخراوی قوتابیانی کوردستان لەلایەن قوتابیانەوە لە زانکۆی سۆران پێشوازی گەرمی لێکرا و بەکارێکی باشیان زانی بۆ هاندانی خانمان بۆ باڵاپۆشی و جێبەجێکردنی ئەو فەرمانەی خوددا. سڵاو، وەکو قوتابی زانکۆی سۆران پیرۆزبایی لەو ڕێکخراوە دەکەم کە وەکو بە بۆنەی هەفتەی باڵاپۆشیان ئەم چالاکیان پێشکەش کردووە. زۆر سوپاسیان دەکەم بە هیوای ئەوەی کە زۆربەی کچان و ئافرەتان کە بەرەپێشی و پەرەپێدان بە باڵاپۆشی بکەن و ئەو ڕێڕسمە جوانەش بەردەوام بێت. من پێم باش ئەم چالاکیە هەمیشە دووبارە بکرێتەوە و هیوەخوازم زۆر کەسی تر ئەم چالاکی ئەنجام بداتن، چونکە بەڕاستی بوو کۆمەلگای ئێمە زۆر پێویستەوە قوتابی زانکۆی سۆران زۆر دەستخۆشیتان لێ دەکەم بۆ ئەم چالاکیە جوانە. بۆیە زۆر پێویستە کە ئافرەتان باڵاپۆش بن بە تایبەتی کە لە کۆمەلگای کوردستان کە خەریکە دەبینین زیاتر بەرە و کەمبوونەوە و کاڵبوونەوە دەچێتن باڵاپۆشی. هیوادارم ئەم چالاکیانە بەردەوام بکرێتن بۆ ئەوەی بیری گەنجانمان بێنینەوە کە ئێمە موسڵمانین و لەسەر فەرمانی خوا دەبێ ئەم کارە جێبەجێ بکەین. باڵاپۆشی ڕێز و فەرمانی پەروەردگارە و ناسنامە و تاجی ئافرەتی بڕوادارە. ڕێکخراوی قوتابیانی کوردستانیش لە ڕێی پرۆژەی سمبولی نورەوە دەیەوێت ساڵانە خانمان بە باڵاپۆشی و ئەو ڕێز و شکۆی ئیسلام لە ئافرەتی ناوە ئاشنا بکات. ئازادۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.